سڵاوتان لێبێت بینەرانی SPUHD من باخچە حسێن پێشکەشکاری بەرنامەی دەنگی تۆ. دەنگی تۆ بەرنامەیەکی ڕۆژانەی کەناڵی SPUHD ە کە کەناڵێکی زانستیە و سەر بە زانکۆی پۆلی تەکنیکی سلێمانیە. لە ڕێی ئەم بەرنامەیەوە ڕۆژانە تەوەرێکی دیاریکراو لەگەڵ خوێندکاران باس دەکەین و دەبینە میوانی ماڵەکانتان. تەوەری ئەم بەرنامەیەشمان تایبەتە بە خواست و ویستەکانیان بۆ ساڵی 2019 چین؟ ئەو شتانە چین کە لە ساڵی 2018 نەتوانیوە بەدەستیان بێنیت؟ لەگەڵمان بن. کاتتان باش. ئەو خواست و ویستانە چییە کە بۆ ساڵی 2019 هەتن؟ خواست و ویستەکانی ئێمە چین؟ ئێمە وەکو تاکێکی کورد تاکێکی سیاسین، تەقریبەن ما بڵێین لە سیاسەت باشین، شارەزایەکیمان هەیە لە سیاسەت. سواز خۆ کەناڵەکانی سیاسەت بووە بە سیاسەت. ئەمانە گیانمان خۆش بێ، ژیانی خۆشمان هەبێ. ئەمانە وەکو وڵاتێکی ئەوروپی ژیانی خۆشمان هەبێ، کاکە ڕێگەوبانێکی باشمان هەبێ. ستۆر سێرگە ئەم حەدە باشە بەس ئەو باشەش نیە بۆمان باشتر کەن داوای خەدەمات دەکەین سە من بەیانی هاتووم کارەبا نەبوو باوەڕەکەی کارەبا نەبوو سەر و قژە چاکەم یانی ئەمە چییە من تەلەبەیەکی زانکۆم واکە نەمەزانی چۆن هاتووم گۆیان تاک تاک لە پێ کردووە ئاخ کارەبا هەر نەبوو ئاخ ئەمە وڵاتە ئەی شەمە من لە 2019 ژیانی خۆشم شوێنێکی نییە یانێ شوێنێکی وا نییە بچیتە شوێنێک دامەزرێت دڵێ بە مەکتەبەکە خۆش بێ هەموومانە خوێنی کەس نازانێت دادوەری بەچی هیوا هەیە خوێنی جا چێتی دانا یانێ من خوێنم و دوانزە ساڵ خوێنم و دوو ساڵم حەدیشە مەس چواردە بچم چاتی دانێم ئەی بۆچی دوو ساڵ دوو ساڵ پێش دانێنم بڵێن بێ بکەم بە قاوەخانەیەک باشتریشی کەم یانێ من هەموو ساڵە خوێنم چی وەڵا شادێکم هێش چایسێتی یەکەم. بەس تۆ وەکو خوێندکارێک خواستەکانت چین بۆ ساڵی 2019؟ خواستەکانی من چین خواستەکانی من ئەوان دەرەجەی باش بێنم بتوانم بتوانم یارمەتیی کەسان کەسان چاودێرم بن بتوانم یاندەی وڵاتەکەم وڵاتەکەم بەرەو پێشەوە بن بتوانم کارێکم جێ بەندەم لەم وڵاتەیە دیار بکات بتوانین هەموو تاکانی کورد بتوانین وا شتێکین سەر کوردستان بەرزکەین و هیچ نەبێ خۆ سواز بۆ خوا هەموومان بە دەشتمان شتمان پێ بە کەسمان کردارمان نییە ئێستا گە بتوانین من دەرەجەی باش بێن باش شتێکی کەم بێمە لە داهاتووانێ دەرچم نازانم بچمە کوێ لە دەست جێ بەنێ خۆم دیاریکەم شوێنێ نییە بچم بە شێوی ئەو لە بەشی خۆمە ئیشکەم و خزم بەم وڵاتەکەم ئیلا بێ بچمە دەرەوەی وڵات ئەگە بچمە دەرەوە خزمەتی بێگانە ئەکەم ئێستا خۆ ئەوەنەی لە دەرەوانێک خەڵکی بگانی خەڵکی خۆمان چووتە دەرەوانەی خزمی وڵاتە بێگانە ئەوەنە لە ناو خەڵکی خەڵکی خۆمان خزمەت ناکە هەری ئەبۆ نمونە دکتۆرێک تۆزە ناوبانگی بێ چێت لە دەرەوە شتاکە چێ لە دەرەوانێ عیلاجی خەڵکە بۆ نە لە وڵاتی خۆتە عیلاجەکەی کاکە وەرە تۆزە پارەکە وەرزانکە پارەکە وەرزانکە دوو دڵی دوو فەقیر خۆش خۆشی ئەو خۆشترە شتێک کەی کە جێبەجێ وڵاتە دیار بێ کە بۆ باشە ڕۆژ باش بێ. سڵاوتان لێبێت ئەو خواست و ویستانە چین بۆ ساڵی 2019 هەچن و ئیشیان بۆ بکەی بێنەدی؟ هیوادارم ساڵێک خۆشتر بێت لە 2018. ساڵی 2018 چی شتێکی تیا بووە؟ ساڵێ خراپ بوو، ساڵێ قەیراناوی بوو، بە دڵی خەڵکەکە نەبوو. بەس پێت وانییە لە 2014 و 15 باشتر بێ؟ زۆر باشتر بوو ئەوکات. 2014 و 15 زۆر باشتر بوو لە 2018. خۆ ئەوکاتە قەیران دەستی پێکرد، پێت وانییە 2018 باشتر بووبێ؟ 2018 خراپتر بوو. قەیرانەکە خراپتر بوو چواردە و پازە کوا قەیران نەبوو کات خۆی ئەو کاتە قەیرانەکە دەستی پێکرد بەس 2010 تۆزێ باشتر بوو وەڵا بەلای منەوە زۆر خراپتر بوو هەر کەسە و لە خۆیەوە ئەڕوانێ بۆ ساڵەکە یاخود بە عام سەیر هەر کەسە و لە خۆیەوە ڕوانێ بەڵێ چ ئاواتێکت هەیە بۆ ساڵی 2019 هەمە بەس نامەوێ بیڵێم خۆ فکرەکەو لێ نابین. نا بەش بووم. ئەی ساڵی 2018 ساڵێکی چۆن بوو و خوێندکارێک بە تۆ؟ ساڵێکی زۆر باش و زۆر بە سەرکەوتووی ڕۆی بۆ من. توانی و ئەو شتانەی کە ئەتەوێت بەدەستی بێنی؟ بەڵێ بەڵێ ئەوەی توانیم بەدەستم هێنا. چی ڕۆن وەرن دوو قسەمان بۆ بکەن بێتە ئێرەوە ئەم کاتەو باش. ژیانە باش. زۆر سپاست دەکەم. پێت وایە ساڵی 2019 ساڵێکی چۆنە بێ و خواستەکانی بۆ ساڵی 2019 چین؟ لای من ساڵی 2019 لە 18 خراپترە بێ. بۆچی پێت وایە خراپترە بێ؟ وایە چونکە ئێرە کوردستانە ئینجاکە ساڵ بە ساڵ و مانگ بە مانگ و ڕۆژ بە ڕۆژ خراپترە بێ. باشە بۆچی ئێمە تۆزێ ئاوا ڕووناکبین نەبین تۆزێ گەشبین نەبین بۆچی دایمی ئاوا بە ڕەشبینیەوە سەیرەکەین؟ ڕووناکیەکمان لێوە دیارە تا گەشبین بین بەچی گەشبین بین؟ بۆچی بەچی گەشبین بین؟ تۆ خوێندکاری ئەتوانی دەرەجەیەکی باش بێنی ئەتوانی سەرکەوتن لەو بەشەی خۆت هەتا وا دەرەجەی بەدەستی بێنی. باشیشم هێنا ئەوائیلیش بووم دوای چی لە مەسەلەیا گۆڕێ هەر وەکو ئێستا وایە. نە دامەزرێم یا بێ ئیشێک بکەم یا بڕۆم بۆ خاریج. بێگومان لە خاریجیش ئەوانەی کە ئێمە وەکو ئەوەی ئێمە بیری لێکەینەوە وانییە ئەبێ خۆت هەوڵ بەی بەردەوام هیچ کەسێک پارە ناچێتە وایە بەردەستیەوە. ڕاستە ئەوەش هەیە بەس لەوێ وەکو مرۆڤ سەیری مرۆڤ ئەکەن لێرە وانییە لێرە وەکو مرۆڤ سەیرتەکەن لێرە هیچ شتێک نییە تا دڵی پێ خۆش کەی. هیوادارم ئاوا ڕەشبین نەبن. ڕامان جیاوازە لەوانەیە لای تۆ وا نەبێ. هیوادارم ئاوا بە ڕەشبینی بیر نەکەنەوە دەستت خۆش بێ. سەرت خۆش بێ سوپاس. زۆر سوپاس. کاتۆ باش؟ باشی تۆ خۆش بی سپاس. زۆر سپاست دەکەم. تۆ وەکو خوێندکارێک پێت وایە ساڵی 2019 ساڵێکی چۆن ئەبێ؟ وەڵایی هێشتا چاوەڕوان نەکراوە بۆ هەمووی بەڵام ئیشەڵا ساڵێکی خۆشە بێ بۆ هەموو لایەک. ئەو خواست و ویستانە چییە بۆ ساڵی 2019 و ئاواتەخوازی بیانهێنیتە دی؟ وەڵایی جارێ بەس ئەومان هەیە کە خوێندن تەواو بکەین و تەعین بین لە شوێنێکا هەر ئەوەنە. ساڵی 2018 چۆن تێپەڕاند چۆن بوو بەلاتەوە؟ وەڵایی خۆشی تیا بوو ناخۆشیشی تیا بوو حەتمەن بەڵام باش بوو بە گشتی. لەخوا بەزیاد. خوا هەر باش بێ. سپاس. خاتونە ئەم کاتە باش. ئەم کاتەی تۆش باش. زۆر سپاس. تۆکو خوێندکارێک ساڵی 2019 چۆن ئەبینی پێشبینیەکەی چۆن بێت؟ وەڵا ئیشەڵا باشە بێ بۆ هەموو کەسێ ئەویش ئەکەوێتەوە سەر کەسەکە کە ئەگەر گەشبین بی بەو ساڵە کە ئەچیتە ناوی ئەکید ئیشەڵا ساڵێکی باشە بێ و هەوڵەکانی خۆت بۆ ئەو شتانەی کە ئەتەوێ وات لێکا کە هەرچیەکە بوێ بەدەستی بێنی ئیشەڵا. ساڵی 2018 و چۆن تێپەڕان چۆن بوو ساڵێکی چۆن بوو بەلای تۆوە؟ وەڵا باش و خراپ هەردووکیان. شتێک هەیە کە لە ساڵی 2018 نەوتوانی بێ بەدەستی بێنی ئێستا و ناوێ و 2019؟ وەڵا ئەو شتانەی کە ئەمەوێ بەدەستی بێنم جارێ زۆری ماوە یعنی بۆ 2019 هیشتا زووە هیشتا زووە. دەستت خۆش بێ و سەرکەوتوو بن. زۆر سپاس گیانەکەم. سپاس بۆ ئێوەش. ئەم کاتە و باش. بەخێربێی سپاست دەکەم. زۆر سپاس تۆ وەکو خوێندکارێک ساڵی 2019 پێ چۆنە پێ و چۆن ئەبێت؟ ئیشەڵا باشترە بێت بۆ هەموو خوێندکارەکانی وەکو من و ئەوانەی کە لە هەر بوارێکی خوێندنا بن ڕاستە ساڵ بە ساڵ قورسترە بێ لەسەر تەلەبە لەوانەیە مەنهەج تۆزێ زۆرتر بێ بەس ئیشەڵا خوێندکارەکان هەموو سەرکەوتووە بن و ئیشەڵا هەچ کەسێک کە خەونێکی هەبێت یانی ئەتوانێ هەوڵی بۆ بات و بەدی بێنێ ئەگەر بڕوات بە خەونەکانی خۆ هەبێ. پێت وایە ئەو خەونانەی کە لە ساڵی 2018 نەوتوانیوە بەدەستی بێنی بۆ 2019 کاریان بۆ بکەی؟ ئیشەڵا بۆ نا هەچ کەسێک ئەگەر خەونێکی خۆی هەبێت یانی تایبەت بێ بە خوێندنەکەی یان هەچ بوارێکی تر بێ ئەگەر تۆ بڕوات بە خۆ هەبێت و ئەو ئامانجەی کە دادناوە سەرکەوتوو یانی ئامانجێکی سەرکەوتوو بێت ئیشەڵا توانی بۆ نا. تۆ وەکو خوێندکارێک ئامانجەکانت چین؟ ئەمەوێت لە بواری خوێندنەکەما سەرکەوتن بەدەست بێنم بواری translation ە یعنی بەجدی ئەمەوێت چونکە کار بۆ وڵاتەکەم بکەم کار بۆ گەنجەکان بکەم چونکە ئێمە کۆمەڵە گەنجی بەهرەدارمان هەیە کە یعنی توانایان زۆر زۆر لەو گەورەترە کە خۆیان پێشبینیەکەن ئیشەڵا ئەمەوێ لەگەڵ ئەوان بم لە بوارەکەی خۆمان سەرکەوتن بەدەست بێنم ئیشەڵا بۆ ساڵی نوێ 2019. سەرکەوتوو بی ئیشەڵا. سپاس لەگەڵ تۆ. سڵاو لێبێ. سڵاو. تۆ وەکو خوێندکارێک پێت وایە چۆن ئەبێ ساڵی 2019؟ هەر وەکو هەموو ساڵێکی تر پێم وانییە هیچ شتێ بگۆڕێ هەر وەکو خۆی ئەبێت. بۆچی ئەونە بە ڕەشبینی سەیر ئەکەیت؟ ڕەشبینی نییە هەموو ساڵێک کێ ئەڵێ ساڵەکەی من خۆش نەبووە کە ئەڵێم هەر وەکو جاران ئەبێت لەوانەیە زۆر خۆش بوو بوو. ئەو خواستانە چین کە لە ساڵی 2018 نەوتوانیەوە بەدەستیان بێنی؟ شتێکی وا نەبوو تەنها دەرەجەی پۆلی شەشم بوو کە هاتمە ئێرە بەدڵم نەبوو تەنها ئەوە. تۆ خوێندکارێ ئامانجەکانت چین؟ تەبعەن بە سەرکەوتوویی ئێرە تەواو کەی بتوانی لەو بوارەی خۆتا بە باشی ئیش بکەیت و هەرەوە. بێگومان سەرکەوتوو بی. خۆش بی گیانەکەم. پێت وایە ساڵی 2019 ساڵێکی چۆن ئەبێ؟ وەڵاهی وەکو خوێندکار بڵێین چی بۆ خوێندنەکەمان بڵێ ئەوە هەر لە ڕووی تائینات و شتەوە هەر دەستمان لە دنیا شۆردووە وەکو ئەوەی کە ئەمەلمان بە ژیانی خۆمان هەبێ و کە بەردەوام بینەوە هەر بەردەوامە بین لە هەوڵ و تێکۆشانی خۆمان و هەرچی هەرچی لە توانامان بێ ئەیکەین بۆ شتانی کە خەونی پێوە دینین و بەدەستی بێنین. ئەو خواستانە چین کە نەتوانیوە لە ساڵی 2018 بەدەستیان بێنیت و ئێستا هەوڵیان بۆ بەی؟ خۆی لە ڕاستیا خواستەکانی من لە دوای بڵم لە دوای ئەم تەواوکردنی ئەم بەشەوە دەست پێکا یعنی ئێستا ئەتوان بڵم خواستی من تەواوکردنی ئەم بەشە و تەخەروجمە لەم بەشەیە دوایەوە کە تەواو بوو ئینجا خواستەکانم دەست پێکا ئینشەڵا. خواستەکانت چیە بن کاتێک کە تۆ تەخەروج بکەی؟ کە تەخەروجەکەین ئەمە هیچ خۆی بەشێک ئەم بەشەی من بەشێکە لە خواستەکانی خۆم کە تەواو بێ دوای ئەوەی تر شتی تر دەست پێکا ئیتر هەر لە پڕۆژەی ژیان بێ و یاخود خوێندنەوە بێ دیسانەوە. سڵاوتان لێبێ. بەخێربێی سەرچاو گیان. زۆر سپاست دەکەم. تۆ وەکو خوێندکارێک پێت وایە ساڵی 2019 چۆن ئەبێت؟ وەڵایی بەڕای من زۆر خراپترە بێت لە 2018 لەبەرئەوەی هیچ ئەمەلێ نییە ڕاستیەکەی هیچ بۆچی ئەونە بە ڕەشبینیەوە سەیر ئەکەن؟ ئاخر یانی نازانین ئومێدە بە چی هەبێ هیچ ناگۆڕێ بەس ئەگەر تۆ بۆ نمونە باسی 2018 و 19 بکەی بەس ڕقم گۆڕاوە بەلای منەوە هیچ یانی پێت وانیە هیچ گۆڕانکاریەک ببێ؟ نە بەخوا. ئەی ساڵی 2018 و چۆن تێپەڕانوە؟ هەر ئاسایی بوو هیچی وا نەبوو یانی بڵێم هیچ شتێک نەبوو گۆڕانکاریەک ببێ لە ژیانتا؟ هیچ شتێکی وا نەبوو یانی بڵێم زۆر تایبەت بووە ئاسایی بوو وەکو ساڵانی تر بەلای منەوە. سەرکەوتوو بی. بژی مەمنون زۆر سپاس. زۆر سپاس. ئەم کاتەو باش. ئەم کاتێک سپاس دەکەم. ساڵی 2018 و چۆن تێپەڕانوە هیچ گۆڕانکاریەک شتێک بووە گۆڕانکاریەک ببێ لە ژیانتا؟ نەوەڵا هیچ گۆڕانکاریەک ڕووی نەیا. هەر وەکو خۆم. پێشبینی ناکەی لە ساڵی 2019 شتێک ببێ کەسێ سوپرایزێکت بۆ بکا یان شتێک گۆڕانکاریەک ببێ؟ خوایە بڕوا ناکەم نەوەڵا. تۆ وەکو خوێندکارێ ئامانجەکانت چین؟ وەڵای بەس ئامانجم ئەوەیە تەواوی کەم و تەواو هیچ ئامانجێکم نیە چونکە ئەزانم دوای تەواو بوون هەر خۆرە بچینەوە ماڵ و دانیشتویان لە دەرەوە ئیشەکەین. بەس بێگومان ئێمە ئەگەر خۆمان هەر بڵێین کە تەواومان کرد ئەچینەوە ماڵەوە هەر ئەبێ وا بکەین بەس خۆمان ئەبێ هەوڵ بەین. بەڵێ بە تەکید ئەبێ لە دەرەوەی دایرەکان ئیش کەین هەر واش بووە هیچ خۆ هیچ خۆ سەرۆکی حکومەت کەی بوو پێرار بوو لە کاتی ئیمتیحانی وەزاریا وتی بەتەمای دامەزراندن مەبن ئەگەر تەواوی کەن ئیتر هیچ ئەمەلێکی بەم وڵاتە بێ وانە؟ بەس خۆ لە ئەوروپاش یەکجار ئەوە نییە ئەبێ خۆت هەوڵ بێ بێ خۆت شەر نییە هەر لە حکومەتا ئیش بکەی تۆ لەو چێ بچیتە کەرتی تایبەت ئیش بکەی. بەڵێ بەڵێ بە تەکید لەوانەیە ئیشەڵا. پێت وایە ساڵی 2019 ساڵێکی چۆن ئەبێت؟ وەڵایی هەر وەکو ساڵەکانی پێشوو بەڕای من هەروا ئەبێت بەڵام ئیشەڵا بێ ئومێدیش نیم بەشکم ساڵێکی خۆش بێت لە چاو ساڵەکانی پێشووە. ساڵی 2018 چۆن تێپەڕیوە هیچ گۆڕانکاریەک نەبووە لە ژیانتا؟ وەڵاهی بە عام هەموو ساڵێک هەر وەکو یەکە بەس تر خۆمان وا ئەکەین کە ساڵێکی باشتر بێت لە ساڵەکانی پێشوو. تۆ وەکو خوێندکارێک خواستەکانت چین کە بتەوێت لە 2019 بەدیان بێنی؟ وەڵا ئیشەڵا بەنیازی دەرەجەیەکی باش ئەویش هەوڵ و کۆششی ئەوێ ئیشەڵا هەوڵی بۆ ئەین. سەرکەوتوو بن. زۆر سپاس بەڕێز. زۆر سپاس بۆ ئێوەش. تۆ وەکو خوێندکارێک ساڵی 2019 چۆن ئەبینی پێت وایە ساڵێکی چۆن ئەبێ؟ وەڵا ساڵێکی خراپ نییە باش تا ئێستا باشێت نازانم بۆ دوایەکەی. ساڵی 2018 چۆن تێپەڕانوە؟ وەڵا تەقریبەن خراپ بوو بەلای منەوە. هیچ گۆڕانکاریەک ڕوویاوە لە ژیانتا؟ لە 2018 ە؟ بەڵێ. نا بەس ژیانێکی ناخۆش بوو تەواو هەژدەیە بەس 18. تۆ پێت وایە هەموو ساڵەکان وەکو یەکن بەس ڕقەمە گۆڕێن یاخود گۆڕانکاری ئەکرێ لە ساڵەکان؟ گۆڕانکاری ئەکرێ سەر شەر نییە 2018 ڕوویاوە لە 2019 ڕووبە جیاوازی هەیە تقریبا. تۆ وەکو خوێندکارێک خواستەکانت چین کە بتوانیت و هەوڵیان بۆ بەی بیانهێنیتە دی؟ من خوێندن تەواو کەم و بچمە سەر ڕێگەی ژیانی خۆم و تەواو. ئەی پێت وایە ساڵی 2018 ساڵێکی چۆن بوو بەلای تۆوە؟ بۆ خوێندکار باش نەبوو چونکە سیستەمی وەرگرتنی خوێندکار بۆ مەحەد و زانکۆ باش نەبوو تەلەبەیەکی زۆر هەبوو کە وەرنەگیرابوو. تۆ وەکو خوێندکارێک خواستەکانت چین کە بۆ ساڵی 2019 هەوڵیان بۆ بیت و هەوڵی بەدیهێنانیان بیت؟ خوێندنەکەم تەواو کەم بە دەرەجەیەکی بەرز و سەرکەوتوو بی. سوپاس. ئەم کاتەو باش خاتوون. باشتر باش سپاس. زۆر سپاس. تۆ وەکو خوێندکارێک ساڵی پێت وایە ساڵی 2019 ساڵێکی چۆن ئەبێ؟ بەڕای من هەموو ساڵێ بۆ داهاتووتر خۆشترە بێت ئەوە نییە ئەڵێن ساڵ بە ساڵ خۆزگەم بە پار شتێکی وا بوونی نییە خۆمان ئەتوانین خۆشی بکەین باشی بکەین. بێگومان وایە. پێت وایە ساڵی 2018 ساڵێکی چۆن بووە؟ باش بوو ئەندی نەبووە هەروە بێت بەڵام گۆڕانکاری ڕۆیا لە ساڵەکانە بۆ من ساڵێکی باش بووە زۆریش. تۆ وەکو خوێندکارێک ئەو خواستانە چین کە لە 2018 یاخود لە ساڵەکانی پێشوو بەدەستن هێناوە و لەم ساڵە هەوڵیان بۆ بیت؟ ڕەنگە وەک خوێندکارێ زۆر شتم بەدەست نەهێنابێ لە ساڵانی پێشترا یان 2018 بەڵام لە ئێستایا هەموو هەوڵی خۆمی بۆیە لە داهاتووش. هیچ جیاوازێکی تیا نابینم چونکە هەم لە ڕووی یانی وڵاتەکەمان ئەوە نایانە کە بڵێ شتێک گۆڕانکاریی بەسەرا بێت پێم وانە ئەمەلێکم نییە بۆ باشتربوونی بۆچی ئەونە بە ڕەشبینیەوە سەیری داهاتووەکەی یاخۆد ئەمساڵ مانگێکمان تێپەڕانوەتەوە بۆ هەر یانزە مانگەکەی کەش وا بیرەکەیتەوە؟ ڕاستە بەس تۆ من 2018 و 2000 و بۆ نمونە حەڤە و ئەوانە 2019 هیچ ڕۆژێکی لەوان زیاتر نییە فەرقی نییە. ئەی ساڵی 2018 چۆن تێپەڕان و وەڵا سوپاس بۆخوا باش و بەس ئیتر خۆ وەزعی کوردستان ئەزانی چۆنە و گەنج بێ ئیشە و گەنج تەلەبە خوێنکارە ئەتوانێت ئیشێ بکات لەگەڵ ئیشەکە خوێندنەکە بکات یعنی ناتوانێت بەبێ ئیش خوێندن بکات. بەس خۆ هەر لێرە وا نییە لە ئەوروپاش وایە تەلەبە لەگەڵ خوێندنەکەیا ئیشیش ئەکات. ڕاستە بەس لە ئەوروپا وایان کردووە لە خوێندن کە حەز و لە خوێندن نەبێ بەس لێرە وا نییە. لێرە شتێکی ترە لێرە تۆ خوێندنەگە هەبێ ئامانجێک و هەبێت تۆ بۆ بژێوی ژیان ئەخوێنی تۆ ئەتەوێ بی بە شتێ تۆ لێرە ئەخوێنیت ئەوەتە چەناخۆ و لەوە چێت تەواو کردبێت یان ئەمە لێک و نەبێ ئامانجێک و نەبێت تۆ بۆ بژێوی ژیانەکەی سە من بخوێنم تەواویکەم دڵنیام لەو کە دانامەزرێم. تۆ وەکو خوێندکارێک ئەو خواستانە چین کە هەتن ئەتەوێت لە 2019 بەدیان بێنیت؟ وەڵا ئەو خواستانە ئیتر هەموو کەسێ هەموو تاکێک هەموو مرۆڤێک هەموو کەسێک شخصێک ئامانجی خۆی و ئاواتی خۆی ئەمیش ئاواتمەوەی خوێندەکەم تەواو کەم و دامەزرێم و لە فەزایەکە ئیشکەم یان لە شوێنێکی حکومیا ئیشکەم بەس بڕوا ناگەم بۆ بێگومان ئەو ڕووداوانە زیاتریان ئەو بەو پێشبینیانە بێ کە خۆمان ئەیکەین بێگومان تۆ ئەبێ پێشبینی باش بکەی ئومێدی باشە هەبێ بۆ ئەوەی شتی باش بێتە سەر ڕێت. ڕاستە بەس من کەسی نزیکم هەیە من برام هەیە هەشت ساڵە تەواوی کردووە تێگەی هیچ ئامانجێکی نەبوو تەنانەت ئیستا لە ماڵەوە دانیشتووە خەریکی بژێوی ژیانی خەریکی ئیشی ترە یعنی ئیستا من ئەخوێنم ئەمە هەم لە ڕووی ژیانەوە هەم لە ڕووی تەمەنەوە تەمەنم لێ بات ئیستا من کێشەم نییە ئەگەر ئامانجێکم هەبوایە لەو سەرەوە ڕۆشنایەکم هەبوایە کێشەم نەبوو پێنج ساڵ شەش ساڵی تریش بخوێنم هەمی تر دووبارەم ئەکردەوە بەس تۆ کە هیچ ئامانجێک و نەبێ لە خوێندن پێویست ناگە بەس چییە هەرڵی با تەواوی گەمی سە شتەکە وای لێهاتوو سەرکەوتوو سەلامەت خوێندکارێک پێت وایە ساڵی 2019 ساڵێکی چۆن ئەبێ؟ جارێ سەرەتا دەستمان بکەین ئیشەڵا ساڵێکی باشە بێ بەڵام پشتیوان بەخوای گەورەم ساڵش بە بۆ ساڵەکانی کە بە باشی ڕوا بە ڕێگایە و سەرکەوتوو بین و دەرەجەی بەرزێنین و پشتیوان بەخوا تاعینات ئەکرێتەوە و ئەتوانین سەرکەوتوو بین لە بواری خۆمانە. ساڵی 2018 چۆن تێپەڕانوە؟ بەعام شتێکی دیاریکراو نەبوو هەر بە خوێندن و شتەوە سەرقاڵ بووین بەس ساڵێکی باش بوو هەموو ساڵێ لەگەڵ خۆیان کۆمەڵە یادگاری هەیە کۆمەڵە باش و خراپیشی هەیە ئیتر لە باشەکان سوود وەرەگرین و لە خراپەکانیش پشتگوێ ئەخەین و ئەتوانین لە داهاتووە باشتریان بکەین. بێگومان وایە. تۆ وەکو خوێندکارێک ئامانج و خواستەکانت چین کە هەوڵی بەدیهێنانیان بەیت؟ هەموومان کە لە بەشێک ئەخوێنین ئاواتمانە لەو بەشە تاعین بکرێن و سەرکەوتوو بین ئاواتی ئێمەش هەموومان ئەوەیە کە ئەمساڵ تەواومان کرد ئیشەڵا لە بەشی خۆمانە سەرکەوتوو بین و تاعین بکرێین و بەردەوام بین لە بوارەکەمانە. هەر سەرکەوتوو بی. سپاس گیان. ئیشەڵا باشە بێت ئیتر بڵێم چی هەر خراپە دایمە ئیتر هیچ شتێکی تر باش نییە. بۆچی باش نییە بۆچی ئێمە هێشتا مانگێکمان تێپەڕانوە لە ساڵی 2019 بۆچی ئەونە بە ڕەشبینی ئەڕوانین و ئەڵێن خراپ ئەبێ. هەموو ساڵێ وایە ئیتر تەلەبە نەگمێنە هەمووی تەواوی ئەکات و هیچ دامەزراندن نیە هەرەبێ لە ماڵە دانیشین. ئەی خۆت نابێ هەوڵ بەی جگە لەوەی کە دامەزراندن ئیشێکی تر بکەی؟ ئیشەڵا ئیشەڵا بەم ساڵ تەواو کەین ئەم ساڵە. ئینشەڵا. ساڵی 2019 و 2018 و چۆن تێپەڕاند؟ باش بوو. ئەبێ بڵێین باش بوو. باش بوو. ئەبێ بڵێین. ئەو خواست و ئاواتانە چییە کە ئەتەوێت بەدەستیان بێنی؟ ئیشەڵا ژیانێکی خۆشە بێت. ئیشەڵا ژیانێکی خۆشە بێت و لە خوێندن سەرکەوتوو بین و هەرەوەنە. ئینشاڵا ساڵێکی پڕ خێر و خۆشیە بێ بەڵام بەلای زۆربەی کەسەوە تەنها گۆڕینی ژمارەیە 2018 ئەبێ بە 19 تەنها هەشت و نۆکە ئەگۆڕێت بۆ زۆربەی خەڵک هەشت شتێکی دووبارەیە چونکە 2018 چۆن بووە بەلای تۆ و چۆنت تێپەڕانوە؟ 2018 2018 وەڵا هەر خەریکی خوێندن و ئەو شتانە بووین هیچ وا نەبوو شتێکی جیاواز تیا نەبووە. پێت وایە بتوانین لە 2019 دەرەجەی باشتر بێنین لە 2018؟ ان شاء اللە باشتر دەبین چونکە هەوڵ ڕۆژ بە ڕۆژ زیاتر هەوڵێن ان شاء اللە باشتر دەبین و زیاتر شارەزا بین لە بەشەکان. تۆ وەکو خوێندکارێ پێت وایە ساڵی 2019 ساڵێکی چۆنە بێ؟ وەڵا هەر وەکو 2018 بێت. 2018 چۆن بووە وا پێت وایە هەر وەکو 2018 بێ؟ وەڵا 2018 ساڵێکی خراپ بوو بۆ لە ڕووی ئابووری و کۆمەڵایەتی و 2019 هەر وا بێت بە تاکی خراپتریشە بێت. ساڵی 2018 ساڵێکی چۆن بووە بەلای تۆ؟ وەڵایی بەلای منەوە خراپ بووە تر نازانم. تۆ وەکو خوێندکارێ ئەو خواست و ئاواتانەو چین کە ئەتەوێ بەدەستیان بێنیت و هەوڵیان بۆ بەی؟ بەخوا هەوڵێی بەس ئەتر ئەوەی زیاتر کێ لەسەرەوە بێ ئەوەیە لەم وڵاتەیە. پێت وایە ساڵی 2019 ساڵی ساڵێکی چۆن ئەبێت؟ هیچ بیرۆکەیەکم نییە چۆن بێ بەڕاستی چکە هەر ڕۆژ و شتێکی تازە شتێکی نوێ پێیا بێ پێت وایە هیچ گۆڕانکاریێک ببێ لە ژیان تا هیچ شتێک ڕووبات؟ لە ژیانی تایبەتی خۆما یاخود لەوانەیە بە دڵنیاییەوە لەبەرەوەی ئەم ساڵ تەخەڕوجەکەم ئیشەڵا ئەوە شتێکی خۆشە بۆ ژیانم. ساڵی 2018 چۆن تێپەڕانوە؟ مام ناوەند شتی زۆر ناخۆشی تیا بوو و شتی زۆر خۆشیشی تیا بوو کە زۆر پێی خۆشحاڵ بووم. خوێندکارێک ئەو ئامانجانە چین کە هەوڵیان بۆ ئەی بۆی بەدەستیان بێنی؟ یەکەم شت ئەوەیە کە تۆ هەوڵەیت خوێندنەکە و تەواوکەی بۆی دامەزرێی بەڵام لە وڵاتی ئێمە دامەزران هیچی یا بێەوە تا پشبەری بۆ واستە یاخودەوە تا بێ لە ماڵەوە دانیشی بە تایبەتی وەک ئێمە وەک ئافرەت زیاترە بێ لە ماڵەوە دانیشین لەبەرەوە هیچ ئەمەلێکم نییە کە دامەزرێم یا شتێکی وا بەزەوە حەزەکەی خوێندنەکە تاوکەیت بۆی شەهادەیەک لە گیرفان نابێت و تاو سەرکەوتوو بی. بژی گیان زۆر سوپاس. زۆر سوپاس بژی. پێت وایە 2019 ساڵێکی چۆن ئەبێ؟ ئیشەڵا بۆ هەموو خوێندکاران باشە بێ بەس لە ئێستەوە هیچی باشی دیار نییە هیوادارم ساڵێکی زۆر باش بێ بۆ هەموو خوێندکارەکان. بۆچی ئاوا بە ڕەشبینی سەیری داهاتووەکەین ئێمە مانگێکمان تێپەڕانوە لە 2019 هەر لە ئێستەوە ئەڵێین ساڵێکی خراپە بێ ساڵێکی باش نابێ. هەموو شتێ سەر لە ئێوارەوە دیارە ئەڵێ مانگ سەر لە ئێوارەوە دیارە ئەمەش وای لێهاتووە. بەس وا نییە ئەو پەندە لەوە چ بۆ کاتی خۆی ڕاست بووبێ بەس تۆ شەرت نییە بۆ ئێستا ڕاست بێ. ئەتوانم وەکو خۆم لەسەر ژیانی خۆم بڕیار بەم بۆ من خراپ دەستی پێکرد هیوادارم بۆ میلەتی کورد شتێکی باش بێ ئیتر نازانم. ساڵی 2018 و چۆن تێپەڕانوە ساڵێکی چۆن بوو؟ ئا شتی خۆشی زۆر تیا بوو ناخۆشیش تیا بوو بەس خۆشەکانی زۆرتر بوو. بێگومان کە تەخەڕوجەکەی هەستێکی زۆر خۆشە. و حەفلەی کڵاو و ناسینی هەنێ برادەر و ئەوانە خۆش بوون. تۆ کە خوێندنت تەواو کردووە چ خواست و ئاواتێکت هەیە بەدی بێنی لە ساڵی 2019؟ ئەوانەی کە تەواو یەکەن ئاواتیان ئەوەیە تەعین بن بەس باوەڕ ناکەم ئەویان بێتە دی جا نەیکەی بە ئامانجێ بۆ خۆت هەوڵ بیت ئەگەر ئەو نەشتوانی تەعین بێ ئیشێک بۆ خۆت دروست بکەی یعنی پێویستە بۆ نەبێ حکوومەت بێ خۆت بتوانی ئیش بۆ خۆت بکەی ئیشێک دروست کەیت ئیش بی بە هەنێک کەس ئێتا ها وەکو بزنزێک وەکو گەنجێک پێت وایە ساڵی 2019 ساڵێکی چۆنە بێ؟ بە هیوام ساڵێکی باشتر بێت لە ساڵەکانی پێشوو لە ڕووی خوێندن و هەموو ڕۆگانی ترەوە ئیتر نازانم زۆر لە بڕاتی ساڵی 2010 چۆن تێپەڕانەوە ساڵێکی ئاسایی بوو باش هیچ گۆڕانکاریەک ڕوونیاوە لە ژیانتا پێت وانە لە ساڵی 2019 گۆڕانکاریەک ببێ لە ژیانتا نا هیچ شتێک. خواست و ئاواتەکانت چین وەکو گەنجێک یان وەکو خوێندکارێک کە بتانی هەوڵیان بۆ بێت و بەدەستیان بێنی؟ بە هیوام ئەم ساڵ وەکو ساڵەکانی پێشوو بە سەرکەوتوی قۆناغەکانی خوێندن تەواوکەم و ئیتر تەواو. خوێندکارێک پێت وایە ساڵی 2019 چۆنە بێ وا مانگێکمان تێپەڕانەوە چۆن بۆ بەلاتەوە؟ بێگومان قسەیە ئەڵێ مانگ سەر لە ئێوارە دیارە ئەمە قسەیەکی پەندێکی کۆنی کوردیە بێگومان ئێمە کە ئەخوێنین لە زۆربەی وڵاتان کە خوێندن دەست پێکاتەوە لە داهاتوێکی ڕوونیان هەیە یعنی خوێندکارەکان تەکیدن لەوەی لە داهاتوە بن بە شتێ بەڵام بێگومان لە وڵاتی ئێمە یاوانیە چونکە بە وڵاتی قەزا و قەدەر ناسراوە هەرچیەکە کەیت هەوڵی خوێندنەکە و تەواو کەیت زۆربەی زۆری ئەوانەی ئەخوێنن تەنها لەبەر ڕازیبوونی دڵی ماڵەوەیانە کە ئەخوێنن چونکە هیچ داهاتوویە نابین لە خوێندنەکەیان بۆیە باوەڕ ناکەم 2019 هەر وەک ساڵەکانی تر وابێ. ئەی 2018 و چۆن تێپەڕان و ساڵێکی چۆن بوو بەلاتەوە؟ باش بوو بۆ چونکە هەدەفی ئێمە تەنها ئەم دوو ساڵەیە کە تەواوی بکەین دوای دوو ساڵەکە ناڕوونە چی و لێیە بێگومان مرۆڤ ئەبێ ئامانجێکی کورتخایەنی هەبێ تاوەکو شتەکانی بۆ ڕوون بێتەوە دو ئەو ئامانجی گەورەتر دانێ. تۆ وەکو خوێندکارێک چ ئامانج و خواستێک و ئاواتێکت هەیە کە لە ساڵی 2019 هەوڵی بەدیهێنانیان بەی؟ بێگومان بۆ ساڵ 2019 هیچ ئامانجێکم دانەناوە بەڵام زۆربەی زۆری ئامانجەکانم کەوتوونەتە دوای خوێندنەوە. تۆ وەکو گەنجێک پێت وایە ساڵی 2019 ساڵێکی چۆن ئەبێت؟ من ساڵی 2019 پێم وایە ساڵێکی باشە بۆ من بۆ خەڵک نازانم بەس بۆ من پێم وایە شتێکی باشە بێ چکە بەرنمەیەکی زۆرم داناوە بۆ خۆم بۆ ژیانی خۆم ئیشەڵا بە باشی بەڕێوە بچێ ئیشەڵا بە باشی بەڕێوەچێ پێت وایە هیچ گۆڕانکاریەک ببێ لە ژیان تا لە ساڵ 2019 پێم وایە لەبەرەی بەرنامەی زۆرم داناوە گەر ئینشەڵا خوا ڕێکی خا یەکێک لەو بەرنامانە و بەرنامەی ئیش بەرنامەی ئیشم دانا دانەناوە جار ئینشەڵا ئەوەشە بێ ساڵی 2018 و چۆن تێپەڕانوە؟ 2018 وەڵی لای من ساڵێکی ئاسایی بوو یعنی شتێکی وای تیا نەبوو جێی باسکردنەوە بێت. تۆکو گەنجێک بێگومان وتێ پلانی زۆرم داناوە ئەو خواستانە چین کە ئەتەوێ بەدەستیان بێنی؟ ئەکید خوێندن یەکەم شتەکە هەموو کەسێ پێویستە بەدەستی بێنێ دوای خوێندنیش ئیش تۆ بێ ئیشێک ئەخوێنی بۆ ئیشێکی باشە دەستکەوێت منیش یەکێ لەو پلانانەمەوەیە کە مەسە ئیشێکی باشم هەیە و سەر بگرێت و ئینشەڵا بگا بە ئامانجی. ئینشەڵا سەرکەوتوو بی. سپاس دەستان. سپاس بە تۆ. ڕاو بۆچوونی خوێندکارانمان وەرگرت سەبارەت بە تەوەری ئەمڕۆمان. تا بەرنامەیەکی تر و تەوەرێکی تر هەر شاد بن.